ئێمە بەبێ ئەو کەشفەی کە کردمان لەوێ ئەو راپۆرتەی کە پێشکەشمان کردو بەسەری خۆمانەوە هیچ فیشەکێک لە دەرەوەی سیارەکە بۆ ناو سیارەکە نەبووە. بەڵام گومانەکە لێرە ئەوەیە 11 قەوان هەیە، 4 قەوانی دەبێ مەسیری داکرێ مە لێکۆڵینەوەیە. ئەبێ بزڵبت تاکید بکرێتەوە ئەو 4 قەوانە هیچ چیە؟ ئەبێ و چەکە دیاری بکرێ ئەگەر هی دەستگای ئاساییشە، هی دەستگای پۆلیسە، وەکەوەی باز دەکرێت کە لەوێ کێشە دروست بووە دوای ڕووداوەکە. ئەمەش ئەوە دەگەیەنێت کە لێکۆڵینەوەکان بە جوانی نەکراوە، زەبتکردنی مەوادەکان بە جوانی نەکراوە. تۆ یەکەم ڕۆژ 7 قەوان پیشان دەدەی، باید چاوەڕێ بکرێ هەموو قەوانەکان کۆ بکرێتەوە جا. 14 ڕۆژ 13 ڕۆژی تر ئەوجا دیاری کراوە کە 4 قەوانی تر لە ئاساییشەوە هاتووە. ئەم کەیسە کەیسێکی گرنگ بووە، ئەبوایە هەموو شتەکان ڕێکخرێت، ئەبوایە هەموو لایەنەکان بەیەکەوە بەشداری بکەن بۆ دەرخستنی ڕاستییەکان. لای هەموو شتان گرنگە، ڕاستییەکان لە هەموو شتێک گرنگترە بۆ هاوڵاتیان بۆ ڕایگشتی. لێکۆڵینەوە گەیشتنە بە ڕاستییەکان، بۆیە دەمانەوێت لێکۆڵینەوەی ورتر بکرێت و ئەم گومانە نەمێنێت. و کەسی ڕاستیش کە عیلاقەی بە مۆزوعەوە هەبێ ئەوش دەربخرێت. بۆیە لای خۆمانەوە داواکارین لە سەرۆکایەتی داواکاری گشتی کە چاو بخشێنێتەوە بە بەڵگە مادیەکانە بۆ جارێکی تر تانە بکات لەم بڕیارانە و کەیسەکە بکرێتەوە بە کراوەی بمێنێتەوە تاکو دەگەینە ڕاستی تەواو لە کێشەکە.